ڕێگەی بڵێن ڕەش و. سەدەی 21 سەدەی جەنگی جیهانی ئاوە. ئەمە ئەو قسە باوەیە کە لە سەرەتاکانی 2000ەوە دەوترێت و لە ئێستادا ڕەنگدانەوەی هەیە و هەنگاوەکانی وڵاتان بەرەو سەلماندنی ئەم قسەیە دەچن. لە سلێمانی دەستەی کوردستانی بۆ دیراساتی ستراتیژی سیمپۆزمێکی لەژێر ناونیشانی جیۆپۆلەتیکی ئاو و ڕەنگدانەوەی لەسەر ئاشتی نێوخۆی و ناوچەیی ساز کرد. بۆیە ئەمڕۆ یەکێ لەو بڕیارە ستراتیژیانە ئەوەیە کەوا جیۆپۆلەتیکی ئاوە، کە ئاو زۆر فاکتەرێکی گرنگە لەم ناوچەیە و هەروەهاش لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. بۆیە ئێمە بزانین ڕێژەی ئاو لای ئێمە چەندێکە و ئایا چ کێشەیەکی ئاومان هەیە و چۆن کێشە پیا دەبێت، ئەگەر پیا بێت ئایا پیا دەبێت پیا نابێت، و چۆن بتوانین ئێمە لە کاتی وشکەساڵیە بەرگری خۆمان بکەین کە ئاومان هەبێت. یەکێک لە توێژەرەکانی سیمپۆزمەکە دەڵێت، وڵاتانی دراوسێ ئاو وەک کارتی فشار لەسەر عێراق بەگشتی بەکاردێنن. هەروەها لە ڕێگەی گرتنەوەی ئاوەوە هەوڵ دەدەن بەرهەمی کشتوکاڵی ناوخۆی عێراق کەم بێتەوە و بەرهەمەکانی خۆیان لە بازاڕەکان ساغ بکەنەوە. ئێمە وڵاتێکی دەوڵەمەنین بە نەوت، ئەمەش بەشێکە لەو سیاسەتانەی ئەوان بۆی زەخت تێبکەن، ئێمە ئەگەر نەتوانین چارەسەری کێشەکان بکەین لەگەڵ ئەوان شەڕی ئاو بکەین بۆی ئێمە بتوانین بەشێک لە نەوت بە نرخێکی کەمتر بەو وڵاتانە بفرۆشین و لای تریشەوە ئەو ئاوانەی کە هەیانە خۆیان و ئەو پێداویستیانەی هەیانە لە بری ئەوەی کە ئاوەکەمان بەنێ ئەیکەن بە بەروبووم ئەیکەن بە کشتوکاڵ کشتوکاڵەکەمان پێ فرۆشتنەوە جاری تر، واتە لە باتی ئەوەی ئاوەکە بنێرە خۆمان بتوانین سەیتەرە بکەین و کشتوکاڵ بە خۆمانکە پێچەوانەوە ئەوان بەروبووم بەرەمێن و بە ئێمە فرۆشتنەوە. کەواتە بە هەموو لایەنەکان ئەتوانن سیاسەتێکی ئاوی پەیڕەو کەن دژی هەرێمی کوردستان بە تایبەتی عێراق. ئێمە باسم کرد لە هەرێمە لاوانی کێشەمان کەمتر بێ بەس کاریگەریەکانی زیاتر لە ناوەڕاست و باشوور عێراقە. بەهۆی دروستکردنی چەند بەنداوێک لەسەر ئەو ڕووبارانەی کە دێنە ئێراق لەلایەن تورکیا و ئێرانەوە، ناوچەکانی ئێراق بە تایبەت پارێزگاکانی ناوەڕاست و خواروو ساڵانە ڕووبەڕووی کەمئاوی دەبنەوە، لە بەرامبەریشدا بەرپرسانی هەرێم و ئێراق نەیانتوانیوە لە ڕێگەی دروستکردنی بەنداوی پێویست ڕێگری لەوە بکەن کە ئاو وەک کارتی فشار لەسەریان بەکاربێت. لە ماوەی ڕابردووشدا بەهۆی نەبوونی ئاوی خواردنەوەوە لە بەسڕە و چەند پارێزگایەکی دیکە خۆپیشاندانی گەورە ڕوویدا و بەهۆیەوە چەندین کەس بوون بە قوربانی و وڵاتانی دراوسێش پێچەوانەی ڕێسا نێودەوڵەتیەکان لە کردنەوەی بەنداوی نوێ و گرتنەوەی ئاوی ڕووبارەکان بەردەوامن. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.